دواکەوتنی مووچەی مامۆستایانی گرێبەست و دابەشنەکردنی لەگەڵ مووچەی مامۆستایانی میلاک نیگەرانی مامۆستایانی گرێبەستی لێکەوتۆتەوە. نوێنەری ئەو توێژە لە مامۆستایان لە بەرامبەر جیاوازیکردن و جیاکردنەوەیان لەگەڵ مامۆستایانی میلاک هەڵوێست وەردەگرن. لێرەوە داوا ئەکەین وەزارەتی پەروەردە ڕوونکردنەوە بدا لەسەر ئەوەی کە ئەمڕۆ بۆچی مامۆستایانی گرێبەست پارەکانیان نەکراوە بە چەک. هەروەها داوا لە مامۆستایانی گرێبەستی هەردوو پارێزگای دهۆک و هەولێر ئەکەین هاوشێوەی مامۆستایانی گرێبەستی پارێزگای سلێمانی هەر سی ڕۆژ جارێک کە مووچەکانتان پێ نەدرێ ڕاستەوخۆ هۆڵەکانی خوێندن بەجێ بێڵن لەبەر ئەوەی لە سی ڕۆژ تێپەڕکا واتە ئەرک و ماف یەکسان نەکراوە بەیەک و بە بڕیاری هیچ حیزبێک بایکۆت مەکەن بە بڕیاری هیچ حیزبێکیش مەچنەوە هۆڵەکانی خوێندن مافێکی شایستەی خۆتانە کە پێویستە وەری بگرن. ئەخیر قسەی من ئەوەیە لە دوای ڕاگەیاندنی ئەم کۆنگرەی ئێمەوە چەند سەعاتێ پێش ئێستا وەزارەتی دارایی لێدوانێکی داوە کە ئەم هەفتەیە مووچەی مامۆستایانی گرێبەست دابەش دەکرێ یەک سەعات نابێ لەگەڵ وەزارەتی پەروەردەیا مامۆستایانی گرێبەست مووچەکانیان دوابکەوێ و شەرمێکی گەورەیە بۆ هەر وەزارەتێک وەزارەتی پەروەردە یان وەزارەتی داراییە مووچەی مامۆستایانی گرێبەست لە ناو یەک وەزارەتا جیا بکاتەوە پارەکانیان دابەش نەکات لە کاتی پێویستی خۆیدا. مامۆستایانی گرێبەست دەڵێن، پێویستە مووچەکانمان لەگەڵ مووچەی مامۆستایانی میلاک بێت و ئەو جیاوازیکردنە هیچ پاساوێکی یاسایی و کارگێڕی نییە، تەواوی مووچەکانی مانگی دە و یانزەشمان پێ نەدرێت بایکۆت ناشکێنین. ئەمە کەمتەرخەمییە لە یا وەزارەتی پەروەردەیە یاخود وەزارەتی داراییە کە مووچەی مامۆستایانی گرێبەست نەکراوە بە چەک. سەرەڕای ئەوەی ئێمە لەگەڵ بانقەکانە و لەگەڵ تەواوی ئەو لایەنانەی کە بۆ مووچەی مامۆستایانی گرێبەست بەرپرسیارن قسەمان کردووە، پارە دابین کراوە، هیچ کێشەیەک نییە لە بانقەکانەوە، وەرەقەتە پارە هەیە، بەڵام مووچەی مامۆستایانی گرێبەست دواخراوە. هۆکارەکەی ئەوەیە کە نەیانتوانیوە تا ئێستا مووچەی مامۆستایانی گرێبەست لەگەڵ مامۆستایانی میلاکە رێکبخەنەوە و مووچەکانیان پێ بدرێ. حکومەتی ماوەبەسەرچووی هەرێم لە نیوەی مانگی دوانزەدا دابەشکردنی مووچەی مانگی دەی دەستپێکرد، ئەویش بە جۆرێک کە نەیتوانی لە ماوەیەکی کەمدا دابەشی بکات، مووچەی مامۆستایانی گرێبەستیشی دواخست و نەیتوانی مووچەکانیان لە گەڵ مامۆستایانی میلاک رێک بکاتەوە. رامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.